پەیام شتێک تۆ تاوەکو ئێستا بێگومان بۆ کچ تا ڕادەیەک زیاتر ئەو مەسەلەیە زۆر جار بۆ نمونە کە پۆستێکەکەی ڤیدیۆیەکەکەی بۆ نمونە هیچ بۆ ڤیدیۆیەکی خۆتەکەی ئاوا ڤیدیۆ دایانی یعنی زۆر زۆر مستحیلە ببورنە قسەژانی جنێوێک ڕەخنەیەک نەگیرێ ئەمە بزانام هۆکارەکەی تۆ ئەزانی بۆ وایە هەر کاتێک کە پۆستێک ئەکەین بە تایبەت من و هەستی جارەکە چەند کەسانێکیان گەشتی زۆر جوانمان بۆ نووسن و سەپۆرتمانەکەن و دەستخۆشیمان لێکەن و لەگەڵ ئەوەشا چەند کەسانێکن پێمان ئەڵێن دەستان خۆش نەبێ شتێکی باش ناکەن بەڵام من هەستەکەم ئەو ڕەخنانە ڕوخێنەرە نەک دروستکەر ڕەخنەش دوو جۆرە دروستکەر هەیە و ڕوخێنەر هەیە بەس من هەمیشە حەزم لەو ڕەخنانەیە کە دروستکەر بێت. ئا ئێستا بۆ نمونە هیچ مەسەلە نیە بۆ نمونە من جارێک پۆستێکەکەم هیچم نەکردووە بۆ نمونە ئاوا ڤیدیۆیەکی خۆم داکردووە کابرا هاتووتە سەر کۆمێنت خۆی عەرزەکا ئەو خۆ عەرزەکەی خۆ دەرەخەی توت یە کاکە بۆ یە خۆ بە نانی تۆ ناژیم کاکە هەیە کۆمەڵێ من زۆر جار ڕەخنەی زۆر جوانم بۆ دیاڵێ بۆ نمونە کاک هەستی کە لە کاتی گەرمەساتا بۆ نمونە کە دەورە بینی بۆ نمونە ئەڵێ کاک هەستی کە دەورەکەت بینی زۆر حرەکەی دەستمەکە تەواو زیاتر بۆ ئێوە ئەو مەسەلانە ناخۆشە. شتێکی شەبوو لەسەر ئەوە کابرایەک لەوحەیەک ئەکات و دایئەنێت دای ئەنەڵێ هەر ڕەخنەیەکت هەیە لە خوارەوە بە تێبینی بۆم بنووسە، بەیانی دای ئەنێوارە کە ئەڕواتەوە سێرەکات کە چەند ڕەخنەیەکی زۆر لەسەر ڕەسمەکەی کراوە، بەڵام بۆ ڕۆژی دواتر کە پرس بە کەسێک ئەکا لە خۆی باشترە ئەڵێ من زۆر زۆر ڕەخنەم لێ گیراوە و لەسەر ئەو لەوحەیە بۆ کە دامناوە ئەڵێ ئێ ئۆکەی بەڵام بەیانی هەمان لەوحە دابنێرەوە بەڵام لەگەڵیشیا قەڵەمێک دانێ بڵێ ئەو خەلەلی چاک بکە بە هەمان شێوە بەیانی کە دای ئەنێت و بۆ ئێوارە ئەڕواتەوە بۆ لای سێرەکە هەر لۆحەکە وەکو خۆی ماوەتەوە و هیچ تێبینیەکیشی لەسەر نییە چونکە لەبەرئەوەی هیچ کەسێک باشترین نییە هەموو کەسێکیش بێ کەموکوڕی نابێ بۆیە لە کۆتایی ئێمەش باشترینین بەپێی تەمەنەکەی خۆمان ئێمەش باشترینین بێگومان هیچ کەسێکیش بێ کەموکورتی نابێت هیچ کەسێک بە حوکمی ئەوەی وابزانم هەر پەیامش ئەزموون یەکەمێتی لە پێشکەشکاری و لە دراماشا ئینجا تەبعەن یەکەم جار سەوە من بینە زۆر کرایم پێکەوە یەکەم جار کە ئەم ئەم سیزنێک پێش من لە گەرمەسات بەشدار بوو یەکەم جار ڕۆشتم زۆر زۆر ئانیە جدیات و ئاوا مەسەلەن دانیشتم کاکەستی مەسەلەی کاکەسەکەش بەرەوە بۆ نمونە لەوێ شتێکە کەوتە بێ زەحمەت عەفو تخوا عەزێت نەبێ کاکەسی بینە بێنە ئەملاوە منیش باشە سپاس پەیام خان بەسەر چاوم دوای وەنیە جرگۆڵەکەمان وەرگربووینە خوشک و برا لە دەورەکەی لە ماڵەکەی عوسمانە. ئێستا وەکو خوشک و برایەکی ڕاستین. ئێستا هەر لەوە دەرچووە یانی هەر وەکو ئەوەی لە ماڵەوە دانیشتبێتین. زۆر مورتاحین بە یەکتری. زۆر زۆر مورتاحین تەبعەن. قوربانم. ئا بەس ئەمە هێشتا هەر تۆزێ شەرم و شتەکە هێشتا شەرمی نەکراوەتەوە. جا من مێشک کلیلەکەی ون بووە. خەڵک مێشک منی بردووە ئەوانەی هەوادارەکانت مناڵی تیا و کچی تیا و کاکە سپی تخوا بە پەیام بڵێ بۆ نەشیرینە ئێرە بەخۆی بڵێن بۆ بە من ئەڵێن. ئەڵێن پایان جواب ناداتەوە. شیرینی خۆتانە من بە شیرینی ئەبینم. ئاخ خۆزگە مەدە منیش بە منیش واڵێن. ئێ پەیام باسی بەسەراتێکی خۆشم بۆ بکە کە بەسەرتا هاتبێ لە گەرمەسات یاخود بڵێ لەگەڵ مامۆستا بەرزانە لە سلێمانی کە ئێمە ڕۆڵ شتە بینی. جا خۆی خەلەلەکە لێرەیە ئەو کاتێک کە تو ئەتێ شتێکی بیرکەتوی هیچ بیر ناکەیتەوە بەڵام ئێمە هەموو ڕۆژێکمان و پڕپڕە لە پێکەنین و پڕپڕە لە شتی خۆش و یادگاری زۆر جوان یەک ساڵە کە لەگەڵیانە بەردەوامم یەک ساڵ پڕاوپڕ لە یادگاری جوان و شتی زۆر هەیە جان.